چی بوو کێشەکان؟ ماوەکەی چەند کێشەکان راوە؟ چەند دقیقەی؟ ساعت. ئێوە دەتوانن خەرێ بووین بەڵێ، خۆی لە سەعات بۆ 6 سەعات. ئەوە زەحمەتی بۆ خەڵک دروست ناکات؟ خۆی جیهازەکان، هەموو سیستەمەکان دیاری کرایە، هەتا تو کارتەکەی دادەنێ و معلوماتی تێ شاش بارکۆدی وەرەقەوە، احتمال ئەو پەری دەقەش. خەڵک زیاتر لە 3 دقیقە. قەینە. بەڵێ دەتوان، بەڵێ دەتوان. سعدیە، سعدی عەلی. گەڕمۆلات ئەمە جوتان لە بۆ ئەوە بەڕێوەبەری یەکێک لە بنکەکان بوو، باسی دەکرد لای ئەو مام حەزی، مام حەزی، ئەم کاتت باش. گیان باش، چاوەکەم. دەنگت دا؟ بەڵێ قوربان. سیستەمەکەت لە ژوورەوە چۆن بینی؟ باش بوو؟ خراپ؟ زۆر زۆر باش بوو، زۆر زۆر سیستەمەکی جوان بوو، یعنی ئەوەی تێدا نەبوو، یعنی دەبێ ئەو پرسیار لێ بکەم، هەموو بنکەکان بڕێک چۆڵ دیارن، جیاوازی لەگەڵ سارە؟ هەر دوو عاتمە فەرقی. بەڵێ والله نازم، بەس لەوانەیە متەتەوەرتر بووە، پێشتر کەوتەوە، یعنی ئەسلۆبەکەیان پێشتر کەوتە لەوێ متینە چۆلتر بووە. نخۆ چەند سارە قەرەبارغ وەزە سار چۆرە وەزە، نازانم ئایا ئەوە بەخۆیان دەزانن. دەگەڕمەوە لاتان، ئەمە یەکێک لە وێزگەکانە، وێزگە لەگەڵ وێزگە جیاوازی هەیە، لە هەندێک وێزگە هەیە قەرەباڵغە، هەندێک وێزگە هەیە چۆڵە، یا لە خود هەندێک بنکە هەیە قەرەباڵغ، لە بنکە هەیە چۆڵە، جیاوازی هەیە. دیارە وەکو ئەو هاوڵاتیش باسی لێوە کرد کە دەنگدان ئەم ساڵە لەگەڵ ساڵەکانی دیکە جیاوازترن. اسمەکن ئەو دایە حازیە. کولتوری ئەو کاتت باش. پرسیارێک لێ جیاوازی هەیە ئەو ساڵەگە ساڵەکان کە ساڵەکان کە قەرباڵغی یان نا ئەم ساڵ باش ئەم ساڵ باش بەس بۆ یەکێکی من باش نییە چونکە لە خوارێ بی لۆمە باشترە دەتوانین بە مرتاحی بێن دەنگەکانی خۆمان بدەین ئەو کەی شایستەی بی ئیشاڵڵا دەردەچیتن دەیدرێتن ئەم ئەوە یەکێک لە هاوڵاتیەکان چاودێرەکان ئێستا سمە لە یەکێک لە چاودێرەکانی هەڵبژاردن کاک سیروان ئەو کاتت باش. دەبێ ئەوە پر بپرسم لەبانیەوە شێوازی پرۆسەکە سیستەمەکان چۆن؟ بەڕێ بە شێوازێکی گشتەکەی باشە، بەڵام خەلەلێکی زۆری پر خوێندنەوەی پەنجەمۆرەکان هەیە لە هەرێمی کوردستان، بە تایبەتی لە شاری هەولێر. ئێستا کۆمەڵی قوتابخانە هەیە لە شاری هەولێر هەر دە پەنجەمۆر ناخوێن، هۆکارەکەی کەم خوێنیە، هۆکارەکەی نەخۆشی شەکرەیە، یعنی ئەمانەیەوە مدیری مەعەتەکانیش کار ئاسانی ناکەن. کار ئاسانەکەی ئەوەیە کە تۆ لەو قۆناغی دەتوانی بیت پەنجەیەک وەربگریت، یەک پەنجەت لەو پەنجەی ترا، یعنی لەگە بارکۆدەکەی بتوانین دەنگ پێ بدەیت، بەڵام بەداخەوە کار ئاسانەکە نەکرا. من لە کۆمیسیۆن قسەم کردوێتەوە کەوان پێیان وایە دەبی ئیشێکی وا بکرێت، بەڵام خۆشبەختانە تا ئێستا بە شێوازێکی زۆر باش، بە شێوازێکی هادی مەراسیمەکە بەڕێوە دەچی. دەنگدانەکەەوە سەرجەم لایەنەکان لێرەن، میدیاکان لێرەن. ئەوە بەشداری ڕێژەی بەشداریکردن چۆ دەبێت جیاوازی لەگەڵ ساڵ؟ گەڕێک لە گەڕەکۆ جیاوازی هەیە، بەڵێ. لە گەڕێکێکی ئێستاوە کە تێداین گەڕێکێکی وەکو ئازادی هێشتانەکە حکومی گەڕێکێکی ڕێژەی دانیشتوانەکەی زۆر زۆر نییە بەرونە بۆ حکومیت زەویەکانیان، یعنی 300 400 متری حسابە. لە گەڕەکێکی هەژارنشین کە گەڕ هەموو 100 متریە ڕێژەی ئەوان زۆرترە، بۆی ئەوان هەم پێوەرن. هەتا ئێستا زۆر باشە، بەڵام بە پێی ئەوەی کە لە ڕابردوو هەمانە لە پاش کاتژمێر 11 خەڵک ڕووتێ دەکات، لە پاش کاتژمێر 4 خەڵک زیاتر بۆ کاتانە دێتەوە. گەرمەلاتانە ئەوە جێتانێ بوو، ئەمە هەم ڕاوبۆچوونی هاوڵاتیان بوو و هەم ڕاوبۆچوونی چاودێرانی هەڵبژاردن بوو لەسەر پرس.